کردن هاوکات جێگری لە پەرسراوی بازنەی حەمرینی یەکێتی نیشتیمانی کوردستان ڕایگەیاند هەر کاتێک پێویست بکا ڕێکخستنەکانی یەکێتی نیشتیمانی کوردستان ئامادەن شانبەشانی براپێشمەرگەکانیان لە سەنگەرەکاندا بەرگری لە خاھیش پیرۆزی کوردستان بکەن فەرماندە و ئەفسەرەکانی پێشمەرگەش ڕۆڵی بازنەی حەمرینی یەکێتی نیشتیمانی کوردستانیان لە پشتیوانیکردنی هێزەکانیان بەرزن خاند لێپرسراو کادرانی بازنەی حەمرینی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ پیرۆزکردنی جەژنی ڕەمەزان و دووپاتکردنەوەی پاڵپشتی خۆیان لە هێزەکانی پێشمەرگە سەردانی بارەگای لیوای 16 و سەنگەرەکانی محوەری خورماتوویان کردو ڕۆڵی قارەمانانی پێشمەرگەیان لە پاراستنی قەزای خورماتوو بەرز نرخاند بەناوی ڕێکخستنەکانی یەکێتی نیشتیمانی کوردستانەوە پیرۆزبایی جەژن لە هێزی پێشمەرگەی کوردستان بە تەواوی ئەفسەر و پێشمەرگە قارەمانەکانەوە کەین لێرەوە سڵاو و درود بۆ ڕوحی شەهیدانی پێشمەرگە دانەوێن و پیرۆزبایی لە سەرجەم بنەماڵەی شەهیدانەکەین و پیرۆزبایی لە سەرجەم پێشمەرگە قارەمانەکانی بەرەکانی جەنگ ئەکەین و ئێمە وەکو بازنەی دۆست خورماتوو و پێشمەرگە دێرینەکان و کەمان دامانی سەنگەری شارەکەمان ئامادەی وەکو بازنەی حەمرین و کۆمیتەکانی سنووری بازنە سەردانی هێزی پێشمەرگەمان کرد سەنگەرەکانی پێشمەرگە لە محوەری خورماتوو بۆ جەژنە پیرۆزە و هەروەها بۆ دووپاتکردنەوەی پشتیوانی لە هێزی پێشمەرگەی کوردستان فەرماندە و ئەفسەرانی پێشمەرگەش لە سنووری خورماتوو بەرگریکردنیان لە نیشتیمان و پاراستنی سەرومالی هاوڵاتیان بە پیرۆزترین ئەرک وەسف کردو و ڕایانگەیاند یەکێتی نیشتیمانی کوردستان هەمیشە پشت و پەنای پێشمەرگە بووە و خوێندنگایەکیش بووە بۆ نیشتیمان پەروەری و فیداکاری لە پێناو خاکی پیرۆزی کوردستاندا خەڵکی دوز و کەرکووک و کوردستان دڵنیا دەکەینەوە ئێمە لێرەین بە ئەوان بە ئارامی جەژنەکەی خۆیان بکەن هورەی پێشمەرگە زۆر زۆر بەزە لە سنوورەی حتا ئاخر درۆ پەخوین لە جێرمانە دەخوارێ ئەو سنوورە بەرنادرێت لێرە پیرۆزبای خۆمان لە کەسوکاری سەربەزی شەهیدان و سەرجەم پێشمەرگە قارەمانەکانە بەرەکانی جەنگ لە سەنگەرەکانی بەرگری لە شنگال هەتا خانەقین شانازیە بۆ ئێمە کە لێرەکانە لە پێناو خاکەیدا شەهید ببین ئەومان زۆر پێبەشەرەفترە لەوەی کە لەناو بەتاییندا بمرین زیاتر لە ساڵێکە هێزی پێشمەرگەی کوردستان لە سەنگەرەکانی بەرگری و شەرەف بێگوێدانە سەرمای زستان و گەرمای هاوین لە بەرامبەر دڕندەترین تەقمی تیرۆریستی و دوژمنی مرۆڤایەتی دەجەنگێت لیوای 16 هێزەکانی پێشمەرگەش لە سنووری خورماتوو گەورەترین نەبەردیان لە دژی ئەو تەقمە تۆمار کردووە و گورزی کوشندەیان لێوەشاندوون پەرلەمانتار و لێپرسراوانی یەکێتی نیشتیمانی کوردستان وەک میشە لە ڕۆژانی جێژندا خانەوادەی شەهیدانیان بەسەر کردە